لەگەڵا زادکردنی بەشێکی زۆری ناوچەکانی ڕۆژەڵاتی مووسڵ پێشڕەوی زیاتری هێزە ئاسایشی عێراقیەکان بەڵام هێشتاش دەنگی تەقە و تەقینەوەش لەو ناوچانە دەبیسترێن سەرکردە لەشکریەکان لەو بڕوایەدان لە چەند ڕۆژی داهاتوودا دەگەنە سەر ئەو ڕووبارەی شارەکە دەکاتە دوو بەشەوە بعد ما أكملنا المرحلة الأولى. قناغي يكم لبري روشلاتي موصل زور ناوچو غرشي شاركة باك راون توا. زيات اللي صدا حفتاي غرشة كان بتواوي آزاد كراون. هزي دجا تيروري عراقي أمروهيني رايان لهنغاوي كي بيبشي ندا. هزا كان يان توانيو يان لشودا للرباري خوسر ببرنوا. استطاع في عملية هێزەکان توانیان کاتژمێرێکی پاشنیوەشەو لە ڕووبارەکە بپەڕنەوە و گەڕەکی ئەلمثەنە ئازاد بکەن. ئێستا ئەم گەڕەکە بە تەواوی کۆنترۆل کراوە و پێشڕەویەکانیش بەردەوام دەبن تا دەگەینە ڕووباری دجلە. کردە لەشکریەکەی ئازادکردنی مووسڵ لە هەفتەی دوازدەهەمیدایە. ئێستا هاوکاری و هەماهەنگی زیاتر بەدی دەکرێت لە نێو هێزە بەشداریەکانی ئەم کردە لەشکریەدا. پێدەچێت کەمی ئاستی ئەو هەماهەنگی نێوان هێزەکان هۆکارێک بووبێت بۆ زۆری زیانە جانیەکان و هەروەش بۆ خاوبوونەوەی پێشڕەویەکان لە مانجی ڕابردوودا. بەرەو پێشچوونێکی بەرچاو دەبینین هەرچەندە زیانێکی زۆریش هەبوو هاوکاتی هێرشەکان بۆ چوونە ناو دەروازەکانی شارەکەەوە بەڵام ئەمانە هەمووی ئەزمون بوون و ئێستا باشترن بە بەڵگەی ئەوە ڕێژەی زیانە گیانیەکان کەم بوونەتەوە. ئازادکردنی شاری مووسڵ گورزێکی کە بەرشکێن دەبێت بۆ دەوڵەتی ئیسلامی بە تایبەتی کە باز دەکرێت لەوانەیە زۆرێکی سەرکردەکانی ئەم ڕێکخراوە تێرۆریستیە هێشتا لە ناو شارەکە دابن. دڵنیام لەوە ژمارەیەکی گەورە بەرپرسی دەوڵەتی ئیسلامی هێشتا لە مووسڵ و سەرکردایەتی ئەم شەڕایان بۆ دەکەن لەسەر ئەبوبەکر ئەلبەغدادیش نازانم لەکوێیە بەڵام هەر زانیاریەک لەسەر بەغدادی هەیە تکایە پێمی بڵێن تا بتوانم بیکوژم. لەگەڵ پێشڕەویەکاندا کێشەی تریش هەن. لە راپۆرتێکیدا ڕێکخراوی ئەمنیستی ئینتەرناشنال دەڵێت ئەو چەکانەی ئەمریکا و یەکێتی ئەوروپا و رووسیا و هەروەها ئێران وەک کۆمەکی لەشکری دەیدا بە عێراقیەکان هێزەکانی حەشدی شەعبی بۆ تاوانەکانی جەنگ و پێشێلکاری لە مافەکانی مرۆڤدا بەکاریان دەهێنێت. بەڵام حەشدی شەعبی نکوڵی لێ دەکات. لەڕاستیدا بەڕاپۆرتی ئەو ڕێکخراوە دووچاری سەرسوڕمان نەهاتین کە مێژووی خۆیان هەیە لە گۆڕینی ڕاستیەکاندا. هەر بۆیە داوا لە وەزارەتی دەرەوە دەکەین داوای یاسایی لەسەر ئەو ڕێکخراوە تۆمار بکات و لێکۆڵینەوەش لەگەڵ سەرچاوەکانی ڕاپۆرتەکەدا بکات تا ڕێگە لەو جۆرە ڕاپۆرتانە بگیرێن کە دەبنەمایی خوێنڕەشنی زیاتر لە عێراق و لە ناوچەکەشدا. لەم ڕاپۆرتەی ئەمنیستی ئینتەرناشنالدا سەنگی خراوەتە سەر چوار هێزی خاوەن دەسەڵات کە بەگشتی لە ئێرانەوە یارمەتی دەدرێن. ڕێکخراوی بەدر، عەسائب ئەهل الحەق، کەتائب حزب الله و هەروەها سەرایە سەلام. بەپێی سەرچاوەکان، تا ئێستا لەم کردە لەشکریی مووسڵدا نزیکەی 130 هزار کەس ئاوارە بوون و ئەوانەش کە گەڕاونەتەوە ناوچە ئازادکراوەکان گەڕاونەتەوە سەر وێرانە. ئەوا گڕەکەەکانی قودس و سەما هەن سیرکەن چۆن وێران کراون ماڵەکانمان خاپوور بوون منداڵێک لە ژێردار و پەردوودا گیانی سپارت کاتێک ئەم وێرانەیە دەبینیت چی دەڵێت بێلەوەی کە کارەساتێکی وێرانکاریە ڕێکخراوی ئەمنیستی ئینتەرناشنال لە ڕاپۆرتەکەیدا داوا لەو وڵاتانە دەکات کە دەخوازن چەک بە عێراق بفرۆشن پێویستە ئەو دڵنیاییە وەربگرن ئەو چەکانە لەلایەن هێزە میلیشیاکانی وڵاتەکەەوە بەکارنەهێنرێن بۆ پێشێلکردنی مافەکانی مرۆڤ.